ئێمە سەررجەمیان بێژەهرەکان بەخێوەکەین بۆی هیچ مەترسێکیان نەبێ وەگەبینن لە ناوماڵ و مناڵی خۆمان من مارەگان ڕادەگرم و هیچ مەترسێکیشیان نییە. ئەم ناڵێەوە حەز و خولێ بە خێوکردنی مارم هەبووە. دواتر لەگەڵ خێزان ما بڕیارماندا کە مار بەخێو بکەین. سەرەتا ئامانجبانددانها وەکو حەز و خولیەکی مناڵی من بوو. دواتر وردە وردە پەرەمان بە حەز و خولیەکەی مندا کە بۆ دروستکردنی زەید. کاژیمارانە دروستی دەکەین. سوپاس بۆ خۆ تا ئێستا خەڵک لێی ڕازیە و